یەکێک لە بڵاوکراوە نوێیەکان کە بڵاوکراوەیەکی نوێی دەستگای چاپۆپەخشی سەردەما کە ئەویش یەکێکە لە ڕۆمانە نوێیەکانی نووسەری بەناوبانگی رووسی یاخود نووسەر و بیرمەندی بەناوبانگی رووسی فیۆدۆر دۆستۆفسکیا کە بە ناوی شەیتانەکانە کە ئەمەش یەکێکە لە ڕۆمانەکانی دۆستۆفسکی بێگومان فیۆدۆر دۆستۆفسکی یەکێکە لە بیرمەندەکانی بابڵین رووسیا و هەروەها خاوەنی چەندین شاکاری گەورە و ناوازەیە لەوانە ڕۆمانەکانی تاوان و سزا و هەروەها برایانی کارامازۆڤ یەکێکن لە ئەو چەند ڕۆمانە یاخود ئەو چەند شاکاری کە ناو ناوبانگێکی زۆریان هەیە و لە ئێستادا لە زنجیرەی کۆڕ و سیمینارەکانی تایبەت بە ناساندنی کتێبە تازەکانی دەستگای چاپ و بڵاوکردنەوەی سەردەم کۆڕێک بۆ ناساندن و بڵاوکردنەوەی ڕۆمانی شەیتانەکانی دۆستۆفسکی بۆ وەرگێڕ و چیرۆک نووس ڕۆڤ بێگەرد ساسکرا. ڕۆمانی شەیتانەکان یەکێکە لە شاکارەکانی دۆستۆفسکی لەو ڕۆمانانەیە کە پێویستە هەموو کەسێک بخوێنێتەوە چونکە باسی کۆمەڵێک لەو شتانە ئەکات کە لە کۆمەڵگای رووسیای ئەو سەردەماوە تا سەدی ١٩ هەبووە و زەخنە ئەگرێ زەخنە لە چ لەسەر ئاسی سیاسەت چ لەسەر ئاسی کۆمەڵگا چ لەسەر ئاسی دین و یەکێکە لەو شاکارانی کە بە دانپێنانی گەورە نووسەرەکانی دنیا نەکپیاوێک تەنیا ڕۆمان نووسی بەڵکو بلیمەتێک نووسیوێتی کە خاون فکر و خاون فەلسفەی ئەوی دۆستۆفسکی.